بەخێر بێی لە نەرویجەوە تا کوردستان. بەخێرهاتیتەوە سەرچاوان. زۆر سوپاس بۆ ئێوەش. مامۆستا بێریڤان قسەمان کردووە لە ڕێی هاوکارەکانمانەوە هەندێک voice و ئەم بابەتانەمان گۆڕیوەتەوە لەسەر تەوەرەکە، بەڵام بۆ ئەوەی کە بینەرانیش ئاشنا بن یانی کە ئەڵێین بازنەکانی فێربوونی ئەرێنی پێم وابێت تۆ چەند قۆناغێکت بڕیوە گوێم لە voice ەکە گرتووت لە شوێنێکە کۆمەڵناسیم خوێند تێگەیشتم بۆ مامەڵەکردن لەگەڵ مناڵە ئەبێ بوارێکی تر بخوێنم دوای ئەو بواری تر خوێن نازانم ئەوان چی بوو تێگەیشتم هێشتا کەمیەکەیە لەمە لەم فێربوونی منە ئەبێ بوارێکی تریشی بۆ بێنمە پێشەوە ئەمە هەمووی لە پێناو پرۆسەی فێربوونی ئەرێنی جا ئەم ئەرێنی بیرکردنەوەیە هەر ڕۆژ بە ڕۆژ هەستا بە ئەرێنی بیرەکەیتەوە بۆیە ئەمەوێ لەوەوە داخڵی تەوەرەکەمان بین دەستپێکی ڕۆژ بۆمان باس کە و با بینەرانیش گوێیان لێ بێت لەوەی کە جەنابت چۆن بوو بیرت لە هەموو ئەم سێکتەرانە کردەوە بۆ ئەوەی بتوانی خزمەتی بواری پەروەردەی پێ بکەی. من وەکو کوردێک، وەکو مامۆستا بێریڤان کە 21 ساڵە لە نەرویج دەژیم لە شاری ئۆسلۆ، هەموو هیوایەتم ئەوە بوو کە یارمەتی بەڕاستی کوردەکان بدەم و بەتایبەتی لاجی چونکە من کە خەونەکەم دەست پێکرد بۆ وڵاتی کوردستان نەبوو بەڕاستی ئێمە کە لە دەرەوەی وڵات ئەژین زۆربەی کوردەکان یاخود زۆربەی لاجیەکان لەگەڵ ترس مامەڵە ئەکا کە لەگەڵ ترس مامەڵە ئەکا بە هۆکاری ئەوەی تۆ لەگەڵ سیستەمی ئەم وڵاتانە ئاشنانی جا زمانەکەیە سیستەمی پەروەردەیە سیستەمی چۆن ئەڵێ ئاڵوگۆڕ بە تایبەتی زمان چونکە ئێمەی کورد یاخود ئێمەی لاجئ بە عام بەشی ئاسیای لە وشەی نا زۆر ئەترسین وشەی نەخێر ئەها و زۆریش بەکاری ئەهێنین. هەم بەرامبەرمان بەکار بێ هەم بیشیڵێین بەڵێ و بە تایبەتیش یەعنی کە لە بڵێین ها گە بگەڕێمە وڵاتی نەرویج زۆربەی دایک و باوکەکان لە ترسی ئەوەی کە لە سیستەمی وڵاتەکە شارەزا نیە و زمانەکەی پێ نیە، زۆر جار بە هەڵە تێگەیشتنێک هەیە کە وای لێ دەکا ئەو ببێتە دەسەڵاتدارییەکەی خۆی وەکو گەورە ساڵێک بیداتە دەستی مناڵەکان. باشە کە ئەمەم بینی وەکو مامۆستا، چونکە من بۆ من لێرەش مامۆستا بووم کە ڕۆیشتم، بەس لەوێ بەو شادەی نەمتوانی ببمەوە مامۆستای چ بنەڕەتی و چ بڵێین ناوەندی، هەر توانی ببمە مامۆستای ڕەوزە، دوای ئەوە هەوڵم دا زیاتر ئەمەوێ یارمەتی کوردەکان بدەم لە شێوازی گفتوگۆ کردنیا بەوەی کە بوێری هەبێ بڵێ نەخێر بەڵام وەکو کەسایەتیەک کە دەسەڵاتدارە بەڵام دکتاتۆر نیە چونکە ئەمە مهیمە کە من هەوڵم دا فێری زمانی بڵێین فێربوونی خولگەی فێربوونی ئەرێنی بکەم مەبەستی گرنگی من چیە کە دایک و باوک یاخود گەورەساڵ کە پەروەردەکارە چۆن بتوانێ ئەم نەخێرە بڵێ بەڵام هەم زمانەکەی و هەم زمانی جەستەشی هاوشێوە بێ باشە کە ئەمانە هەموو وای لە من کرد من یار بگەڕێمەوە سەر ئەوەی چۆن بتوانم چۆن بتوانم وەکو مامۆستایەک سەرەتا وەکو مامۆستایەک مامۆستایەکی پەروەردەیی 5 ساڵ خوێندمەوە بۆی بتوانم یارمەتی مناڵەکانی کورد بدەم بۆ ئەوەی دایک و باوکەکان لەگەڵیان بن بەڵام سەیرم کرد بەڕێزم ئەمە زۆر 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 دوورترە لەو خەونەی کە من هەمە ناتوانم بەس تەنها مناڵەکە کە دانیشتووە لەسەر ڕەحلەکە لە پۆلەکە یارمەتی بدەم کە پێی بڵێم چۆن هاوسەنگیەک دروست بکەی لە بەینی دوو culture ی جیاواز. باشە. چۆن پێی بڵێم چاوەڕوانیەکانی دایک و باوکت جیاوازە لەگەڵ چاوەڕوانیەکانی کۆمەڵگای ئێرە باشە هەستم کرد ئەمە هێشتان زۆر زۆری ماوە بۆی کە من ئەمێ بیگەیەنم بۆیە هەستام لە بواری کاری کۆمەڵایەتی هەوڵم دا بینیم ئەم بواری کاری کۆمەڵایەتیە یارمەتیم دەدا پسپۆڕی ئەزموونی کارکردن لەگەڵ مناڵان گەنجان خێزان بە شێوەیەکی گشتی. بەڵام ئەمەش هێشتان کەمە کە تۆ بتوانی یارمەتی ئەو دایک و باوکە بدەی چۆن لە بواری ئەوەی کە ئەرێنی بێ چونکە ئەمە بەڕاستی زەختێکی گەورەیە کە ئێمە فشار بخەینە سەر دایک و باوک ئەمە بکە ئەمە بکە ئەمە بکە ئەمە بکە. باشە. باوەڕ ناکەم هیچ دایک و باوکێک نەزانێ ئەها یەک دنیا قسەی زل و ئەها قسەی گەورەی پێیە بەڵام کە دەگاتە حاڵەتەکە ناڕەحەتیە ناڕەزاییە ئەها ململانێ ناتوانێ یانی ناتوانێ مامەڵەیەکی تەندروست بکا باشە کە من خەونەکەم ئاوا بینی پرسیارم کرد لە بەشی بڵێین ئەو بواری توێژەر و ڕێبەری و ڕاهێنانی. وتی ئەگەر تۆ ئەتەوێ ئەمە بکەی ئەبێ بەشی trauma releases exercise بکەی واتە ڕزگارکردنی جەستە لە گرژی. لە سترێس، لە تراوماکان، لە یادەوەرییە ناخۆشەکان و هەروەها لە ئەوەی کە تۆ زۆر جار ئێمە بۆ نمونە ئێمە لە کوردستانین ئێستا زۆر جار خۆ ئەزموونەکانمان بڵێین ئەو شتانەی کە ئەزموونی ئەکەین ڕۆژان هەمووش پۆزەتیڤین سەردان ئەکەین هاوڕێکان ئەبینین بەڵام هەست ئەکەی بەیانی کە لە خەو هەڵەستی جەستەت گرژە. ناڕەحەتیش نەبووی، لە سەیران بووی، لە گەشت و گوزار بووی، بەڵام جەستەت گرژە. ناڕەحەتی ئەوانەت هەمووی ئەها. یانی تۆ تەکنیکە خوێنەوە بۆ ئەو بۆ ئەوەی کە ئەو گرژیانە لە لای مرۆڤەکان نەهێڵیت و هادیان کەیتەوە. یانی ها لەم بوارە یارمەتی دام قووڵتر ببمەوە. پەیوەندی نێوان جەستە، سترێس و هەروەها دەمار. سیستەمی دەمار. بۆچی؟ چونکە ئەم بوارە یارمەتی دەدا، نەک هەر یارمەتی من، من لە پسپۆریەکەی خۆم ئەیگوازمەوە، بەڵام یارمەتیمان دەدات توانای سروشتی جەستەی خۆمان بەکاربهێنین. بۆچی؟ بۆ جەستە، بۆ سترێس، ئەوە نێوانیان و ئەوانەش هەمووی بۆ چیە؟ بۆ گەڕانەوەیە بۆ ئارامبوون، بۆ دۆخێکی ئارامبوون، بۆ بەتاڵکردنەوەی گرژییەکان. ئەم تەکنیکانە هەموویان ماسولکەکانی خۆمانە بەکاریان ئەهێنین. باشە کە ئەم تەکنیکانە نەزانێت کەسێک بۆ نموونە بۆ ئەوەی کە خۆی ئارام کاتەوە ئیتر لە هەر ڕێگایەکەوە بێ ئەگەری ئەوەی هەیە ئەو کەسانە ئیتر کەمتر بیر لە لایەنە ئەرێنیەکانی ژیانیان بکەنەوە کە من گرژیەک لە ناخما هەبێت لە جەستەما هەبێت ئیتر خەیاڵم لای ئەرێنی بوون نامێنێ؟ ئا قسەکی زۆر جوانە ئێمە کە بۆ نموونە ئەمانەوێ هەر لە سەرەتای ڕۆژەکەوە ئەرێنی بین باشە تۆ بە خۆت ئەڵێی من ئەرێنیم ئیتر هەرچەند من بڵێن لەگەڵ client ەکانم بڵێن لە کاتی تۆ ڕاوێژ ئەدەم یاخود گروپاتم هەیە سەرەتا من فێری ئەکەم کە ئەو هەر لە سەرەتای ڕۆژەکەوە بڕیار بدا خۆی هەڵبژێرێ ئەمڕۆ ئەمەوێ کێ بم. باشە ئەمەوێ چ بەڵێ بەڵێ ئەسڵەن وشە سەیری ئاوێنە بکە بڵێ من ئەمڕۆ ئەتوانم هەموو کارەکانی ئەزانی کاکە گیان ئەگەر سەیری ئاوێنەش نەکەی بەس لە کاتێکدا ئەها کە ئاوا لە شوێنەکەی خۆت هەستاوی بەس بە خۆت ئەڵێی ئەمەوێ ئەمڕۆ کێ بم باشە ئەمەوێ چ کەسایەتیەک بم باشە بەڵام لە چ کاتێک کە تۆ ئەم قسەیە ئەکەی ئەگەر تۆ ڕاهێنانەکانت نەکردبێ گرژیەکانت نەکردبێ من زۆر زۆر یعنی ئەوە دوو ساڵە ئیش لەگەڵ ئەمە دەکەم زۆر حەز ئەکەم مەسەها ئەو بەشداربووانەی کە لەگەڵ منن comment ی ئەمە وەڵامیان بداباوە تە داواش کرد وتیان شوێنمان نییە ئەڵێ مامۆستا بێریڤان ساڵی یەکەم چونکە ئەم بواری therapist ەت لەگەڵ تێکەڵ نەکردبوو زۆر بۆ ئێمە سەخت بوو تووشی نائومێدی دەبووین کە ئێمە ئەم قسانەش ئەڵێینەوە بەڵام ناتوانی لە حاڵەتی کە پێویستیمان پێیە ئەو کەسە بم کە ئەمەوێ ببم. ئەگەڕێمەوە سەر کەسایەتی مەرزدار کەسایەتی مەرزدار چییە؟ لە ترسەوە وەرمان گرتووە. لە ترسی هەر لە مناڵیەوە تاوەکو ئێستا تۆ ئەڵێی هەوڵ ئەدەم قبوڵکراو بم. هەوڵ ئەدەم هەستی عەید بوونم هەبێ بەڵام تۆ ئەمەت کردووە هەر لە مناڵیەوە بەبێ فێربوونی خۆت ها بەبێ فێربوونی خۆت ستراتیژێک لە بۆ خۆت فێربووی کە من ئەبێ ئەمە بم ئینجا قبوڵ کراوم ئەگەر من ئەم شتە نەکەم بەهادار نیم. تێگەیشتی کە ئەمە دەنگێکە ئێمە ڕاهێنانێکمان کردووە لەگەڵ بڵێین client ەکان وەکو بڵێین ئەها لیمۆی ترشە بۆ نموونە تۆزێ ئەها بابەتەکە ئەکشێنمەوە بەڵام بۆی وەڵامی ئەم خاتوونە بدەمەوە بۆی بزانین کە تۆ ئەم قسەیەش ئەکەی ئەمانە هەموو ئەکەی بەڵام چونکە هێشتان جەستەت گرژی تێدایە سەختی تێدا دەمارەکان سیستەمی دەمار ئەها تۆ ڕووداوێک لە قەدیم ڕووی داوە بە هۆکاری ترسەکەی کە من ئەبێ قبوڵکراو بم یان بە هۆکاری ماڵ گواستنەوەیە مەسەلەن جۆرێک لە جۆرەکان ئەها سەختی بۆ دروست کردووی لە هۆکاری بڵێین ئەها هاتوچۆ ئەوەی مەسەم دەعم کردنە ئەم شتانە تۆ ڕووداوەکە ڕۆیی تەواو ڕووداوەکە ڕۆیی بەڵام ئەو گرژییە ئەو هەستەی کە لە ماسولکە لە جەستەکانتدا ماوەتەوە لە کاتێکدا کە تۆ comment ێک ئەبیستی لە کاتێکدا مناڵەکەت دێ گلەییەک ئەکا شتێک ئەڵێ تۆ هەرچەند لە بەیانیەوە وتوتە من ئەرێنی ئەبم هەڵیشت بژاردوە من کێم بەڵام ناتوانی ئەو کەسە بی زۆر بە کەمی ئەتوانی غەدر لە گەورە ساڵەکە ئەکەی ئەم فشارە زۆرەی بخەیە سەر بڵێی ئەبێ بتوانی. بۆیە لێرە پێویست دەکا کە تۆ پێش وەختە ڕاهێنانی. جولەی جەستەیت کردبێ بۆ وەی گرژیەکان لە جەستەت ئەها چۆن ئەڵێی ئارام کردبێتەوە ئەمەش بە ڕۆژێک و بە دوان ناکرێ من هەمیشە ئەڵێم هەنگاوی مناڵ هەنگاوی مناڵ زۆر زۆر یعنی ها وشەکەر بخۆی تاو کە وتت هەنگاوی مناڵ تۆ ساڵانێکە بەم بڵێین تەکنیکە هاتووی بۆ ئەوەی قبوڵ بکرێی کە بە بێ فێربوونی خۆتا ئێستا کە تۆ ئەتەوێ بە فێربوونێک کە لە ئێستادا لە ساڵی 2026 ئەتەوێ فێربی کاتی پێویستە بەڵام بە دووبارە کردنەوە بە دووبارە کردنەوەیەک تەرکیزت لەلایە واتە بەم بەرنامانە ئەتوانی مناڵ وا لێ بکەی تەنها ئەرێنی بیر بکاتەوە بەڵێ بەڵێ زۆر بەس گەورەکە تازە ئەرێنی و نەرێنیەکە تۆزە سەختترە بۆ ئەو. ئێستا وشت جواب دەدەمەوە. گەورەش بە ڕاهێنان ئەتوانێ. گەورەش بە ڕاهێنان ئەتوانێ. بەڵام تۆزە قورستر. قورسترە بەڵێ وایە. ئێمە ئەڵێین زەحمەتە بەڵام کە تۆ لەگەڵ کۆمەڵگایەک بووی هەموو هەمان چاوەڕوانیان هەبوو هەموو هەمان ئامانجیان هەیە هەمان سەختیان هەیە باشە ئەبینی بۆ ئەویش سەختە ئەویش ئەڵێ من بۆ من سەختە کەواتە شتەکە ئاسایی ئەبێتەوە بۆت. باشە مامۆستا بێریڤان بە پێی کلتور ئەمانە تا چەند گۆڕانکاری بەسەرا ئەکرێت تۆ لە وڵاتی نەرویج کە کۆمەڵێک ڕاهێنان ئەگەر باسی گەورەکان بکەین بە تایبەت کۆمەڵێک ڕاهێنان بە کەسە گەورەکان بکەین ڕەنگە لەوێ هەندێک کێشە هەیە کە لە کوردستان و وڵاتی خۆمان هەیە ئەسڵەن لەوێ بوونی نەبێ بە تایبەتتر من بەیانی کە هەڵەستم لە خەو ئەڵێم ئەمڕۆ من ئەمەوێ کەسێکی بۆ نمونە زۆر positive بم ئەرێنیانە بم بەرامبەر بە ژیان هەر کارێک یەتە بەردەمم نایەڵم ڕێگریم لێ بکا بەیانی کە هەڵەستم لە خەوام بەڵام ئیتر لەگەڵ تێپەڕبوونی کاتەکانا کاتێک کە مناڵەکەم داوای شتێکم لێ بکات لەبەروی مووچە نەهاتووە من نەتوانم بۆ نمونە پێداویستی مناڵەکەم دابین کەم ئیتر وردە وردە ئیتر شتەکان لەلای من وای لێیەت کە نەتوانم ئەو کەسە بم کە بەیانی بڕیارم لێیاوە. زۆر جوانە. تۆ لە بەیانیەوە چۆن ڕووبەڕووی خودی خۆت بوویەوە؟ باشە. هێشتا من وەڵامی پرسیاری یەکەمم نەدایەتەوە چونکە ئەم ئەم بابەتە ئەوەندە ئاسانیە حەقی پێ بدەم بە ئەها بە یەک دەقە بە دوو دەقە. گەر تۆ بەیانی کە هەڵسای ئەو جولانەی کە هەڵوەرینە هەڵوەرینە لەرزینە چونکە من وتم ئێمە سیستەمی دەمار بەکارئەهێنین زەخت ئەکەینە ماسولکەکان بۆ ئەوەی تۆ لە لە ئەسنای ها لە بەیارمەتی توانای سروشتی خۆت تۆ خۆت بەتاڵ ئەکەیەوە لە گرژیەکان باشە لەوەی کە موچە نەهاتوە لەوەی کە حوکمدان زۆرە من وتم لە وڵاتی نەرویج یاخود لە وڵاتی دەرەوەی کوردستان ترسێک هەیە ترسەکە بۆوەیە کە مناڵم لێ نەستێنن ئەمە خەونی گەورەی منە ئێستا من لە شوێنێک وەرگیراوم کە کار لەگەڵ مافی مناڵپارێزی ئەکەین کە لەوانەیە زۆرێک لە سۆشیال میدیاکان ئەم ئەم دائیرەیە زۆر زۆر ناشیرین بکەم بەڵام من ئەو پەڕی شانازی ئەکەم کە لەگەڵ ئەوانم چونکە ئێمە بۆ مناڵ ئیش ئەکەین پشتگیری مناڵین پشتگیری تازە لاوین بۆ ئەوەی دەروونێکی سەلامەتی هەبی بۆی باوەڕی بە خۆی بێ بۆی بتوانێ خۆی یارمەتی خۆی بدا بزانێ چاوەڕوانیەکان پێداویستیەکانی من چین باشە کە تۆ بەیانیەکەی ئەم ئەمە ئەم جەستەت بەکارهێنا ئینجا تۆ چیت کرد ڕاهێنانی زەمینە سازیت کرد لە مێشکت هاتیە خوارەوە هاتیە چێ نیشتیەوە لە جەستەت وەکوی چۆن تارەیەک هەمیشە لە ئیش کردنە لە ئاسمانە ئەگەر هەمیشە لە ئاسمانە بی چ ڕوودەدا؟ بانزینی تیا نامێنێ وەبێ بکەوێتە خوار. خەڵاس وانیە؟ دەی جەستەی مەش وایە ئەگەر تۆ هەر لێرە بی لە لیستەکان و پلانەکانی دوێنێ پێڕانەگەیشتم ئەو ئەمڕۆ ئەبێ وابکەم وابکەم وابکەم. تۆ کە بە خۆت ئەڵێی من ئەرێنیم، تۆ هێشتان لە مێشکتی. هێشتان لە دەروونتی کە یەک دنیا فشاری زۆر وا ئەزانی بە زۆرە. ئەها motivation هەمیشە ئەڵێ مامۆستا هەفتەی یەکەم و دووەم زۆر باشم هەفتەی سێم نامێنێ. بۆ؟ لەبەری تۆ بە مێشک بڕیار دەدەی فشار ئەخەیە سەر جەستەت. بەس کە تۆ ئەم ڕاهێنانانەت کرد وردە وردە هەست دەکەی دێوە ناو جەستەت، کە هەستت بە لێدانی دڵت کرد، هەستت بە هەناسەت کرد کە لە ژێر ناوکتەوە ها وەکو باڵۆنێک وەکو میزەڵانێک هەناسەکە لێرەیە لێرە نییە باشە ئینجا تۆ توانی ئەم قسەی کە تۆ وتت بە خۆت بڵێی ئەو کات ئیش دەکا. بەڵام ئێمە لە پسپۆڕی بواری بازنەکانی فێربوونی ئەرێنی فێرکراوین، ڕاهێنانمان پێکراوە هەم بە تێۆری هەم بە پراکتیکی. تۆ چۆن لە ئەسنای ڕاهێنانی mental کە ها ئێمە ئێستاوە باسمان کرد، چۆن تۆ یەکەم جار جەستەت بەکارئەهێنی؟ هەمیشە ئەبێت جەستەت بەکاربهێنی هەتا تەنانەت لە ناڕەحەتییەکان. باشە ئەبێت جەستەت بەکاربهێنی بۆی بتوانی چاودێر بی بۆی بتوانی سەیرکەر بی باشە بۆی بتوانی تێڕوانینی بەرامبەر ببینی بەبێ ئەوەی تۆ بچیە قالبی ململانێ. باشە مامۆستا بێریڤان ئەکرێ ترسەکە بگاتە ئاستێک لە ناخی خۆتا ترسێک ترسەکە زۆر level ێکی بەرزی هەیە بەڵام تۆ ئەم ترسە گوازیتەوە بۆ من ئەو level ەی خۆت ئەگەر 99% بێ لای من یەکی بە 120 لەبەرەوەی من هێشتا شارەزای کلتورەکە نیم. یانی ئێمە نمونەیەکی خۆمان بێنینەوە ئێمەش لە ئەوروپا بووین باسی ئەوە کرا مەسەلەی ئەو نمونەیەکی جوانت هێنایەوە بردنی مناڵ یانی لە وڵاتانە هەندێک یاسا هەیە زۆر پێودانگی قورس هەیە بۆ مناڵ تەنانەت دایک و باوک گەر فەرتەنە و کێشەیان هەبێ لایەنی پەیوەندیدار هەیە پێمە بە جەنابت لەو سێکتەرەیە کارەکەی کە مناڵەکەت لێ وەرەگرن ئەگەر بزانن مناڵەکە مافی ئەوەی هەیە کە لەو زەبر و زەنگ و توندوتیژییە نەژی یانی کوردی خۆمانە بەڕێزم هەیە ئەهات پێ وتین 500 کیلۆمەتر لە دووری ئێوە مناڵەکە دانرێ هەر بۆت نیە نزیکی بکەویتەوە ئەم مناڵە جارێکی تر چاوی بە دایکی و باوکی ناکەوێت یانی ترسیەکی زۆر نەریانیانیان لە ناخی زۆرێک لە خێزانەکانی تر دروست دەکرد. بەڵام ئەم ترسە ئەوەتا ڕاهێنانی هەیە، ئەوەتا ڕاهێنەری هەیە، ئەوەتا زۆر بواری تری هەیە کە ئەیگرێتەوە. ئەکرێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەم ترسە ئاوا بەو زەقییە بگوازرێتەوە یان نەخێر ئەبێ ناوەندێک هەبێت، شوێنێک هەبێ ئەمە بڕەوێنێتەوە پێویستە. ئەم ترسە هەتا ئەوەندەی ئەگوازرێتەوە کە تۆ نایناسی. کە تۆ دەستنیشانی ترسەکەت کرد، هۆکاری ترسەکەشت دۆزیەوە، وردە وردە ئەتوانی خۆتی لێ بکشێنیەوە. باشە من بۆ خۆم باشە لە بواری پەروەردەکردن هەرچەند لێرش مامۆستا بووم لەوێش پێنج ساڵ مامۆستای ڕەوز ڕەوزە وەکو ئێرە نییە ئەوەنە کۆرسات ئەبینی ئەوەنە یەعنی ها نوێژن کردنەوەت پێ ئەکەن یانی بۆ خۆت ئەبی ئەها دکتۆرێکی دەروونناسی لەگەڵ ئەوەش پێنج ساڵی بەشی ئەها ناوەندی کە من مامۆستای پۆلی هەشت بۆ دەیەکانم لەوێشەوە هەندەی دی لە بواری پەروەردە دروستت دەکەن بەڵام هیچ شتێک وەکو ئەوە نییە کە تۆ لە مناڵ شارەزا ئەبی کە تۆ لە سیستەمی کۆئەندامی دەماری مناڵ ئەم مناڵە چۆن یەک زمانی جەستەی تۆ. باشە یەک سەیرکردنی تۆ tone ی دەنگت هەمووی کاریگەریە لەسەر ئەم مناڵە زۆر جار ئێمە زەبرمان لەگەڵ نەکراوە تراومامان نییە بۆی کە دەستدرێژی خۆت دەستدرێژی سێکسی نییە دەستدرێژی ئێمە زۆر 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 بابەتمان هەیە باشە بەڵام تۆ ئەبینی غەدر لە دایکت ئەکرێ غەدر لە خوشکێکی گەورەت ئەکرێ یاخود برایەکت ئەکرێ بە پێچانەوە غەدر لە باوکە ئەکرێ ئەزانی مناڵێک لەم ژینگەیە گەورە بێ چ کارەساتێک دروست ئەکا بۆ ڕابردوو ئەو بوارەی کە من پسپۆریم هەیە لەوانەیە تۆ یاخود دایکێک و باوکێکی تر نەیبێ باشە ئەگەر تۆ لە لە ئەسنای ئەوەی تۆ کێشەکانی خۆتت هەیە بە هۆکاری ڕابردووە ئێستا تۆ خۆت ئەم مناڵە نابینی هەر کێشەکەی خۆت ئەبینی، هەڵسوکەوتی هاوسەرەکەت ئەبینی یاخود خێزانەکەت ئەبینی، بەوەوە تۆ بە هیچ جۆرێک دیدگای ئەم مناڵە نابینی، ناتوانی هاوسۆزی بکەی، کە دایک و باوکت هاوسۆزی نەکرد تا سبەی ڕۆژ خواردنی بدێ هەر هەموو ئەها بڵێین سەرڤیسەکانی بۆ بکە ئەم مناڵە تەندروست نابێ. باشە مامۆستا بێریڤان. ناتوانێ چێژ لە پەیوەندیەکانیش وەربگرێ، ئەی باشە چی بکەین؟ ئەبێ ئەم دایک و باوکە ڕێنمایی وەربگرێ. ئێمە بڵێین ئەوەمان هەیە بڵێین بڵێین ها بە تیم یارمەتیان دەدەین لە قوتابخانەکانەوە بۆمان دەرئەکەوێ یاخود لە ڕەوزەکان یاخود جاری وایە خۆیان دێن داوای یارمەتیەکەن سێ مانگ یارمەتیان دەدەین ئەوەی کە ئەیبینی یەکسەر لێیان وەرئەگیرێ ئەمە هیچ شتێک یانی ئەسڵەن بوونی نییە جاری وایە شەش مانگ یارمەتی ئەو دایک و باوکە ئەدرێ بەلاش ئەم هەموو جەلسەیە therapist لە خەستەخانەی بەشی mental ها mental health هەموو یارمەتی وەرئەگرێ بەڵام ئەم دایک و باوکە لەبەرئەوەی ئامادە نییە ئامادە نییە ئەو culture ەی خۆی بکە تۆ مادەم لە وڵاتێکی ئاوا ئەژی لەسەرت واجبە هاوسەنگیەک ڕابگری ناتوانی بەڵێ تێکەڵی کلتورەکە بی نەک بڵێی من قبوڵم نیە. کە تۆ لەگەڵی تێکەڵ بووی سیستەمەکە زانیاریت هەبوو زانیاری ئێمە لە بواری دەروونناسی ئافرەتێک هەیە ئوکتاڤیا لە زەمانی زۆر 1800 ئەڵێ ئەگەر ئەتەوێ لە بواری کۆمەڵگا یارمەتی تاکە کەسەکان بدەی بۆی خۆیان یارمەتی خۆیان بدەن تۆ ئەبێ بواری پەروەردە بەهێز بکەی بواری ها یەکسانی و دادپەروەری ئەزانی ئەمە بە چ ئەکرێ؟ بەوەی کە. ئەو زا ئەو عیلمەی کە لەناو کۆمەڵگا هەیە لەسەر سیستەم لەسەر بڵێین ئەوەی کە ها چۆن پەروەردە چۆنە چاوەڕوانی یاسا چیە ئەبێ هەمووان وەرگر بن نەک وەرگری من ئەبێ professional م ئەبێ جیرانەکەشم وابێ نە بەگوێرەی مستەوای ئەو تۆ قسە قسەکان بگەینی زمان زۆر زۆر گرنگە تۆ چ وشەیەک ئەگەینی بۆ دایک و باوکەکان تەمەنیانەیە زمانەکە جیاوازە تەنانەت بۆ لاجئەکانیش کە ئێمە قسە ئەکەین جیاوازە تۆ چ زمانێک ئاسانتری زمان بەکارهێنی زۆر باش. باشە و بۆ ئەوەی لەو ترسەش زۆربەی کە وەرگر نینە نایانەوێ ترسەکەی هەر ئەوەی هەیە بیستویتی ئەم دایرە مناڵەکەم لێ ئەستێنێ. لێرە کە لە جیاتی یارمەتیەکە قبوڵ کا مناڵەکەی لە ماڵەوە فێری درۆ ئەکا دیسانەکۆ ئەوەت بۆ ئەکەم ئەوەت بۆ ئەکەم بەس پێیان مەڵێ دایک باوکت لە دایکت دەدا. یانی ترسەکەی وەرگرتووە نەهاتووە کار لەسەر هۆکاری ترسەکە بکا بۆی باشی ڕەحمەت لە داک و ڕێک ئەوەیە. ئینجا ئەوە ئەم مناڵە وێران ئەکا کەسایەتی خۆی نیە. ئیتر هەمیشە ها لە قەلەقیا ئەژیێ هەمیشە وەکو ئەو وایە هۆرمۆنی کۆرتیسۆن و ئادرناڵین ئەها ئەگەر ئاگرێک هەبێ تۆ ئەیبینی ئەڵێی ئاگرە خۆم ڕزگار کەم ئێ تۆ کە ئەم سترێسێ گەورەت هەبێ ناتوانی هەستی ئەمان هەبێ وازحە؟ ڕاستە باشە مامۆستا بێریڤان بێگومان هەموو دایک و باوکێک حەز بەوە ئەکات کە مناڵەکەی بە باشترین شێواز پەروەردە بکات ئیتر لە هەر لە هەر شوێنێک بێت و لە هەر کلتورێکا بێت تۆ چ هەڵەیەکی باوی دایک و باوکی خۆمان ئەبینی کە بەرامبەر بە مناڵەکانیان ئەیکەن کە وا ئەکەن ئەم ترسە زۆرە لە ناخیانا دروست بێ بە تایبەت کە تێکەڵی کلتورێکی ترە بن لە وڵاتێکی تر؟ بەڵێ گەورەترین هەڵەی دایک و باوک لەسەر ئەم ترسە تۆ کە مناڵەکەت ئەبینی ئەم مناڵە ناڕەحەتیەکی هەیە هەر بێجگە لەوەی کە تۆ دەرچوو لەوەی کە ئەها چۆنەڵێی مناڵەکە فێری درۆ ئەبێ فێری ششارنەوە ئەبێ بەس ئەم مناڵە کە ناڕەحەتی هەیە دێتە لای تۆ ئەڵێ دایکە منیش حەز ئەکەم وەکو ئەم ڕەفیقەی خۆم بچم لە مناسەبەیەک بەشداری بکەم بچم سەفرەی عەلمی بۆ نمونە سەفرەی عەلمی ئێستا تۆزێ باشتر بووە جاران ئەیان وت چۆن مناڵ ئەبێ بستە سەفرەی عەلمی لەبەرەوەی کولتوری وان وەرئەگرێ ئەوە وەرەگرێ هایتر ترسەکان ئەم ترسانەش دەنگە ناشرینەکەی کە تۆ وەرت گرتووە هیچی تۆ نی. هەمووی وەرت گرتووە ها دەنگێکە دێ لە ئەسڵدا ڕاستەقینە نییە بەس تۆ ئەوەنە گوێت لێ بووە گوێت لێ بووە ئیتر بووەتە وێنەیەکی ڕاستەقینە چونکە مێشک حەقیقەت و ناحەقە لێک جیا ناکات باشە بەس کە تۆ ئەوەندە دووبارە ئەبێتەوە تۆش بێ ئاگای ئیتر ڕاست ئەیکەیە چیڕۆکێکی ڕاستەقینە و ئەبێتە کەسایەتی تۆ لەو کاتەدا مناڵ کە دێ ئەڵێ من حەزم لەوەیە ئەبێ تۆ بینەر بی. جوانترین دەستەواژەی نەرویجی کە من پێنج ساڵ ئیشم کرد لە ڕەوزە تێینەگەیشتم. لە ئەسنای بواری پیشەی مامۆستایەتیم و خوێندنم بۆ کاری کۆمەڵایەتی ئینجا تێگەیشتم کە مناڵ لە کاتێکدا ئەڵێ مناڵ ئەو کاتە تەندروست کە تەندروستە کە گەورە ساڵەکە ئەیبینێ و ئەیبیستێ. ئەیبینێ و ئەیبیستێ مانای وا نییە تۆ ئاوا بڵێی ئەها وشەیەکە ئەبێ تۆ ئەم وشە شی بکەیەوە. بینین و بیستن یانی چی؟ تۆ لە سێ حاڵەت ئەم مناڵە ببینی، یەکەم، ئەو شتەی کە مناڵەکە حەزی لێیەتی، داوای لێ ئەکا، کە تۆش لە لای تۆ ترسە، لە لای تۆ بڤەیە، ناتەوێ وەری بگرێ، ئەمە مناڵەکە لە لای ئەو، لە تێڕوانینی ئەو، لە تەمەنی ئەو، باشە؟ لە zone ی بازنەی ئەو positive ە. تۆ دان بەو positive ەی دابنی باشە بڵێ کچە جوانەکەم کوڕە جوانەکەم ئەزانم تۆ لە مێشکی خۆت پلانت داناوە کە ئەم شتە بکەی لەگەڵ هاوڕێکەت چونکە لە لای تۆ ئەمە شتێکی ئەرێنیە و زۆر ئاساییە کە تۆ حەزت هەیە. منیش لە تەمەنی تۆ هاوشێوەی تۆ بووم. زۆر کات هەر بە زمانی جەستە بە قسەش نا تێیانەگەینین کە ئەو شتە هەڵەیە و ئێمە قبوڵکراو نییە لای ئێمە. جاری وا هەیە دایک و باوکمان هەبووە شت ئەمانەی وتووە ها ئێمە زۆر بڵێین ڕاوێژیان ئەکەین و meet کۆبوونەوەشیان ئەکا قوتابیەکە وتووی مامۆستا بێریڤان درۆ ئەکا منیش ئاوا سەیری باوکەکەم کردووە سەیری دایکم کردووە. وتم باشە چونکە ئێمە زۆر ڕاهێنانمان پێکرا و یەکسەر بە قسەی مناڵ نابێ باوەڕکەی کە بەداخەوەمە کێشەی گەورەی کوردە کە من خۆم لەم ماوەی لێرە بووم مناڵێک دێ شکایەت ئەکا لە پوریتی لە خاڵیتی لە مامیتی لە باپیر و داپیریتی یاخود ها لە مناڵیکانی تەمەنی خۆی یەکسەر باوەڕی پێ. پێکا یەکسەر چێتە zone ی ئەو. ڕاست. ئەمە هەڵەیەکی زۆر گەورە ئێمە خۆمان کە لەو دائیرەین ئاوا ناشرین کراوە ئەڵێ قەت نابێت تۆ چەنەها سەرچاوەمان خوێندووە ئەبێ مناڵە هەڵبسەنگێندرێ باشە بگەڕێین و سەر ئەوەی ئەم مناڵە کە لە دایک و باوکم درۆکە ئێمە زمانی جەستەی دایک و باوکە تێست دەکەین قسەکانی نا. چونکە لەوانەیە مناڵەکە هەڵگری هەڵسوکەوت و زمان و زارەکیەکانی دایک و باوکەکەش بێ. باوەڕکە چەنەها ئێمە بڵێین ئەها چەند جار ئەیان هینین و ئەیان بەین ها ئەڵێ ئیشی ئەوان خاوە لە ئەسنای ئەو meeting انە هەر ئەسلەن باسی شتی تر ئەکەین ڕاست. بەس سەیری زمانی جەستەیان ئەکەین زمانی جەستە پێمان ئەڵێ کە ئەمە درۆیە یان ئەمە ڕاستەقینەیە. گەشتی چۆنە؟ ئینجا کە بینەوە سەر ئەوەی ئەم دایک و باوکە ئەگەر ئەم دان پێدانانە بکا لەسەر ئەرێنی ئەم شتەی کە تۆ پێت هەڵەیە بەس تۆ یەعنی بەس ئەوەندە دوو دەقە سێ دەقە بڵێ بەم مناڵە دان بەو لایەنە دابنێ لەلای ئەو ئەرێنیە تەواو چکۆ مناڵە ڕاستە. مێشکی گەشەی نەکردووە ئەبێ بزانێ مناڵە کە تۆ دانت بەو دانە ئاساییت کردەوە ئەم مناڵە رێ بینرام. لێم تێگەیشتن ئەڵێ ها ئەمە بینین و بیستنە. دان بە کەسێتی مناڵا ببنرێ نابێت حساب بۆ کەسێتی مناڵ و قسەی مناڵ ناڵێین حسابی بۆ نەکرێ ئەمە من بەس یەک دانەم وتووە کاکە ئەی لایەنی نەرێنی ئەوەی کە تۆ سنووری بۆ دانێی کچە جوانەکەم دەشزانم ئێستا ڕقت لە منە بەتوبی ئەها چی خراپ ئاوام پێ بکەی. ها. هەر لە کوردەواری خۆمانا هەیە ئەڵێ بە قسەی خۆش مار لە کون هێنیتە دەرەوە بۆیە تۆش ئەبێ بە قسەیەکی خۆش بە چوزانم نەک قسەکانت شتێک بێت و زمانی جەستەت شتێکی تر بێ یەکسەر نیشانەیەکی پرسیار لای مناڵەکە دروست کەی ئەوە ئەو کاتە بەرەو ڕووی ئەو دایرەی ئێوە ئەکرێتەوە وایە؟ ئەوەی کە تۆ ئەڵێی ئێمە ناوی لێ ئەنێین فۆرمی پەیوەندی کردن بۆ ئەوەی تۆ فۆرمی پەیوەندی کردن دروست بکەی ئەگە بڕێینەوە جارێ یەکەم لەگە مناڵان ئینجا هەرزەکە چونکە ئێمە زۆر زۆر ئیش بۆ ئەوە ئەکەین ئێمە خزمەتی ئەوە ئەکەین بۆی مناڵ بە پشتگیری سەیر بکرێ نەک تەنها کێشەکە و هەڵسوکەوتەکە نە جەستە هەستەکانی بیرکردنەوەکان پەیوەندیەکان هەروەها ئەو ژینگەی کە لە دەور و بەریەتی بەر لەبەر چاو بگرێ ئەوە یەکەم نەرێنیەکەشمان وت ئا ئەوەی ئەی سێیەم کە لە هەموویان گرنگترە. زۆر زۆر گرنگە. ئەگەر مامۆستا بە کورتی پێمان بڵێ چونکە کاتەکەمان جینە قسەکانمان زۆر زۆر خۆشە بەڵێ بەڵێ بەشکو دەرفەتێکی تر ئەوەی کە نەرێنیەکە ئەڵێی کچە جوانەکەم کوڕە جوانەکەم ئەزانم tone ی دەنگم بێزارت ئەکا ئەزانم سنوورەکەم ئەها ئەو قسەی کە ئەیکەم زۆر زۆر وا هەست ئەکەی ململانێیە وا هەست ئەکەی کۆنترۆڵت ئەکەم وا هەست ئەکەی من دەسەڵاتت بەسەردا ئەچەسپێنم بەس ئەمە تەنها بیرکردنەوەیەکە لەلایەن تۆ وەکو مناڵێک بۆ شتێم بیرکردنەوەت هەبێ بەس باوەڕکە من نەهاتووم کۆنترۆڵی تۆ بکەم باوەڕکە من نەهاتووم ئەها زەخت لە تۆ بکەم من وەکو دایکێنم ڕێگاکە چییە؟ وەکو دایکێک غەمخۆری تۆم ڕاست وەکو دایکێک ئەمەوێ ئەها تۆ بپارێزم ئیتر ئەکشێوە باش. جاری وا هەیە مناڵ هەیە باوەڕکە لە یەک هەتاوەکو 11 جار ئەم خولگەیە ئەکەی بۆ ئەڵێن خولگەی فێربوونی ئەرێنی ئامرازەکانی فێربوونی ئەرێنی بۆی گەورەی بەڕێز ئەم مناڵە بە جارێک و بە دوان بەجێم ناکە نەڵێی پێداگرە ئەم وشەیە نا هەر مەیڵێ تۆ غەدر لە کەس لە مناڵەکە. زۆر ڕاستە بەردەوام بە وایە مامۆستا. دەستت خۆش بێ مامۆستا بێریڤان بێگومان قسەی ترمان زۆر مابوو لەسەر بابەتەکە ئیشەڵا دەرفەتی تر ڕاخستێنین و زیاتر تاوتوێی بابەتەکە ئەکەین دەستت خۆش بێ سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزت ماندوو نەبی دەستت خۆش بێ هیوادارین ئەمجارە لە نەرویجەوە وەرتەگرین ئیشەڵا. ئیشەڵا دەستت خۆش بێ دووبارە سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دەست خۆش خۆشەویستان.